هەبوو وە زۆریش بوونەوانەیەوە حسابیان وا بوو کە کۆمەڵ ئیسلامی کوردستان نەماوە و نامێنێ وە بە بچووک حسێبیان بۆ کۆمەڵ ئیسلامی کوردستان دەکرد. بەڵام دیارە دوای فەزلی پەروەردگار هیمەتی قیادە و قەواعیدی کۆمەڵ ئیسلامی کوردستان بوو کە توانی گەشە بکە برەو بەکاری بدا گەورە ببێ وا ببێتە خاوەن یەکەمین کەناڵی ئیسلامی. ئینشاءاللە ساڵێکی کە یادی دامەزراندنی ئەم کەناڵەوە دەکەینەوە کوردستانمان پڕ بێ لە ئاوەدانی خۆشی و ئەو ناڕەحەتیانەی کە بە دەستی خۆمان بەسەر خۆمانمان هێناوە لا بچێ و ژیانی خەڵکی کوردستان باشتر ببێ و وەزعی سیاسیمان چاکتر ببێ و بەهێزتر بین. بەڵام ئەویش تەبعەن دیارە هەر بە قسە نابێ، بەکردەوە بێ. ئومێد دەکەین ئەوانەی دەرفەتیان پێدراوە سوود لە دەرفەتەکە وەرگرن، ئەوانەی کە دەرفەتی نێوخۆیی و دەرەتیان پێدراوە سوودی لێ وەرگرن بتوانن لە قەت ئەو مەسئولیتە بن کە ئێستا بەسەر شانیان کەوتووە. وەکو کۆمەڵی ئیسلامی حزبێکی سیاسین حەقی خۆمانە چاومان لە شوێنی چاکتر و بەرزتر و کورسی دەسەڵاتی شەبێ، بەڵام لایمە گرنگەوەیە ئەم بارودۆخە چاک بکرێ، باش بکرێ و بۆی لەو ڕۆیمە ناسحین ئامۆژگاری زیاترەکەین. بەڵام بێ هەڵوێستیش نابین کە دەرفەت تێپەڕی هەڵوێستی خۆمانمان دەبێ. ئەمڕۆ هەموو تاکێک شانازی دەکا بەوەی کەوا کۆمەڵ ئیسلامی کوردستانە. ئەم ماوەیە هەم حزبەکەمان هەم کەناڵەکانمان سەلماندیان کە لەگەڵ ئێش و ئازاری خەڵکدان و لای خەڵکمان گرتووە و لەگەڵ خەڵکا بووین و پێشەوەی چاوەڕی هەڵوێستی خەڵ بکەین بۆ خوامان کردووە کە خوای گەورە پاداشمان بداتەوە لەسەری چکە لای خەڵکی مەزلوممان گرتووە.